لماوەی پێنج ڕۆژی ڕابردوودا شەپۆلێکی بەفربارین قەزای پێنجوێن و دەوروبەری گرتەوە و ئاستەنگی زۆری بۆ هاوڵاتیان و شۆفێران دروست کرد. بەدین حەسەن لێپرسراوی کەشناسی پێنجوێن بە کەناڵی کێنێنی ڕاگەیاند لەماوەی 24 کاتژمێری ڕابردوودا 15 سانتیم بەفرباریوە و تەنها لە مانگی دوودا 85 سانتیم بەفرباریوە. کۆی گشتی بەفربارینیش دەم ساڵدا گەیشتۆتە 158 سانتیم و بەمەش پلەکانی گەرما نزم بۆتەوە بۆ ژێر 0 پلەی سەدی. لە شەوی ڕابردوودا پلەکانی گەرما 14 پلە لە ژێر سفرەوە بووە. بارینی ئەو بەفرە زۆرەی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لە قەزای پێنجوێن زیاتر لە 20 گوند ڕێگاکانیان داخراون و ئاستەنگێکی زۆریش لە کۆڵان و شەقامە ڕەیسیەکانی پێنجوێن دروست بووە. 15 سانتیمەتر بەفرباریوە، کۆی گشتی بەفری ئەم ساڵمان 158 سانتیمەترە و تەنها لە مانگی دووە 85 سانتیمەتر بەفرباریوە. 85 سانتیمەتر بەفر و ڕێژەی بارانی 24 ساعتی ڕابردوودا 0.8 ملیم باران بووە. لەگەڵ ئەمەیە کۆی گشتی بارانی ئەم ساڵمان بووە بە 584.6 ملیم باران. مقارنەتەن بە بارانی پار تا ئەم کاتانە پار 1000 ملیم باران باریوە تا ئێستا، بەڵام بەفری پار کەم بووە و پێشبینیش ئەکرێت ئەم شەو و سبەی شەو زۆر لەوە زیاتر دابەزێت بچێتە خوار 16 پلەیش. دیارە لە سەرەتای بەفربارینەکەوە ئێمە تیمەکانمان لە ئامادەباشییان، تیمەکانی شارەوانیمانەوە، تیمەکانی کۆمپانیای گارێکس و هەروە خەڵکیش بەشدار بوو لە پاکردنەوەی کۆڵانەکان. لە ماوەی 4 ڕۆژی ڕابردوودا بەفرێکی زۆر باریوە بەهۆی زۆری بەفرەکەوە و کەمی ئامێرەکانمان نەمەتوانیوە بە تەواوەتی کۆنترۆڵی ناو شار کەین، بەڵام خۆشبەختانە توانیمان دوو جار کۆڵانەکان پاکەینەوە. لەگەڵ بوونی ئەو هەموو بەفرە زۆرەدا هاوڵاتیان بەدەست نەبوونی سوتەمەنیەوە دەناڵێنن. قایمقامی قەزاکەش دەڵێت بەهۆی بەکارهێنانی ڕێژەیەکی زۆری کارەبا زەختێکی زۆر کەوتۆتە سەر مەحاویلەکانی کارەبا. بە هەولی هەموو لایەک توانیمانە کە زۆربەی ڕێگە سەرەکیەکان پاک بکەینەوە، بەڵام تا ئێستا نزیکەی 20 گوندمان ڕێگەی لێگیراوە، هەندێک گوندمان دوورە دەستن. ئامێری تایبەتیەوێ داوامان کردووە لە تیمەکان کە ئەو ئامێرە تایبەتانەمان بۆ بێنن کە شۆفلی تایە زنجیرە، چونکە ئەو شۆفل و کاسیحانی کە کاری تیاناکە. ئێستا بە هەولی هەموو لای لە هەوڵان ئیشەڵا بە زووی ئەمڕۆ بەیانیش ئەو گوندانە جادەبانیان بکەینەوە. لەگەڵ بارینی بەفرێکی زۆر لەم قەزایەدا هاوڵاتیان لە خەمی پەیداکردنی لیترێ نەوت دانتاوە کوماڵەکانیان گەرم بکەنەوە. بۆیە حکومەت دەبێت جیاوازی بکات و نەوتی زیاتر ڕەوانەیەم قەزایە بکات تاوەکو ماڵەکان بە ساردی نەمێننەوە. سامان سێنکێنێن پێنجوێن.